خوێنەرەن و بیسەرانی خۆشەویستی تیشتیوی ئەم کاتتان باش لە خزمەتەندان بۆ پێشکەشکردنی هەواڵەکانی ئەمڕۆ سەرەتاش سەردێڕ عەرەبستانی سعودی لە سیاسەتی نوێیدا دژایەتی خوڵی دەستێوەردانەکانی ئێران لە ناوچە دەکات دایکی شەهیدێکی ڕاسان کۆچی دوایی کرد یەکەمین چەخماخەی پێشوازی لە 26 سەرماوەزی ئەمساڵ لە دزەی مەرگەوەر لێدرا. خوێندکارێک لەلایەن هێزە ئەمنیەتەکانی شاری بۆکانەوە دەستبەسەر کرا. عەرەبستانی سعودی لە سیاسەتی نوێیدا دژایەتی قوڵی دەستێوەردانەکانی ئێران لە ناوچە دەکات. ئەنستیتوی فەرانسا بۆ ڕۆژهەڵاتی نزیک، کۆڕێکی بۆ پرۆفسۆرێکی زانستە سیاسیەکان بەڕێوە بردوو لەو کۆڕەدا ستێفان لاکروا باسی لە خاڵە گرنگەکانی ستراتیژی سیاسەتی عەرەبستان کرد ئەنستیتوی فەرانسا بۆ ڕۆژهەڵاتی نزیک ڕۆژی پێنجشەمە 11 سەرماوەز بەرامبەر بە 1 دەسەمبر کاتژمێر 5 دوانیوەڕۆ کۆڕێکی سیاسی و زانستی لە شاری هەولێر بۆ پرۆفسۆری یاریدەدەر ستێفان لاکروا بەڕێوە برد لە کۆڕەکەدا چەندین کەسایەتی سیاسی و کۆنسولی فەرانسا لە هەولێر و چەندین کەسایەتی ئاکادمیک ئامادە بوون و هەیئەتێکی حزبی دموکراتی کوردستانی ئێرانیش بە سەرپەرستی کەریم پەرویزی ئەندامی دەفتەری سیاسی حزب بەشدار بوون پرۆفسۆر لاکروا کە کۆڕەکەی بە زمانی فەرانسەوی بەڕێوە بردوو لە پرسیار و وەڵامەکاندا بە زمانەکانی فەرانسەوی و ئینگلیسی و عەرەبی وەڵامی پرسیاری بەشدارانیدایەوە باسی لە لێکۆڵینەوەکانی خۆی سەبارەت بە جیهانی عەرەبی و بەتایبەت میسر و بەتایبەتی تر عەرەبستانی سعودی کرد و سەرەتا باسی مێژووی دەسەڵاتی سعودیە کرد و دواتر چووە سەر خاڵە گرنگەکانی سیاسەت و دەسەڵاتداری لە عەرەبستاندا لە بەشێکی باسەکەیدا باسی لەوە کرد کە چوار خاڵی سەرەکی ستراتیژی دەسەڵاتداری عەرەبستانی سعودی بریتین لە خاڵی ئاینی کە ئیدۆلۆژیک نییە و بریتیە لە هاوکاری پاشا و زانای ئاینی دەسەڵاتی بنەماڵەیە کە ئاوەزی جەمعی تێدا ئامادەیە داهاتی نەوت کە بەسەر خەڵکدا دابەش دەکرێ و هاوپەیمانی لەگەڵ ئەمریکادا لە شیکردنەوەی خاڵەکاندا ستێفان لاکروا باسی لەوە کرد کە بە پێچەوانەی تێگەیشتنە ئاساییەکان دەسەڵاتی عەرەبستان لە ساڵی 1945دا لە سەردەمی عەبدولعەزیز و ڕۆزڤێلدا هاوپەیمانیان بەست و پێش لە ئیسرائیلیش یەکەم هاوپەیمانی ئەمریکا لە ناوچەدا بووە لە بەشێکی دیکەی باسەکەیدا کۆرگێر باسی لەوە کرد کە دوای کشانەوەی هێزەکانی ئەمریکا لە ناوچە و بەتایبەت دوای دەسەڵاتداری مەلەک سلێمان لە 2015دا دەسەڵاتی سعودی ستراتیژی سیاسی بە شێوەیەک داڕشتووە کە دەیهەوێ خۆی ڕاستەوخۆ شەڕی بەرژەوەندیەکانی بکا و دژی سیاسەتەکانی ڕژیمی ئێران و دژی دەستێوەردانەکانی تاران لە ناوچەدا بوەستێتەوە بە پێی قسەکانی ستێفان داعش و تێرۆریزمی جیهادی ئەلقاعیدە لەلایەن عەرەبستانەوە وەکو مەترسی و هەڕەشە چاولێ دەکرێن بەڵام لەوەش مەترسیدارتر بۆیان دەسەڵاتی ئیدۆلۆژیکی کۆماری ئیسلامیە و لە پلەی یەکەمی مەترسیەکان پێناسیان کردووە دوای کاتژمێر و نیوێک کۆڕەکە بە پرسیاری بەشداران و وەڵامدانەوەی کۆرگێر کۆتایی پێهات دایکی شەهیدێکی ڕاسان کۆچی دوایی کرد ئێوارەی ڕۆژی پێنجشەمە دایکی شەهیدی ڕاسان شەهید سەید عومەر حوسێنی کە لە جەریانی حەماسەی قەرەسەقەڵدا شەهید بوو کۆچی دوایی کرد ماڵپەڕی کوردستان میدیا ئاشکرای کرد دایە غەزاڵ مونعم دایکی شەهید سەید عومەر حوسێنی خەڵکی بێژاوەی شاری شنۆ ئێوارەی ڕۆژی پێنجشەمە ڕێکەوتی 11 سەرماوەزی 1395 هەتاوی کۆچی دوایی کرد دایە غەزاڵ یەکێک لە شێرەژنانی کوردستان بوو کە بە ڕووسووریەوە منداڵەکانی بەخێو و پەروەردە کرد هەموو کات بە شانازیەوە باسی لە سەید عومەری کوڕی دەکرد کە لە ڕەوتی ڕاسانی ڕۆژهەڵات و لە جەریانی حەماسەی قەرەسەقەڵی شنۆ گیانی ئازیزی وێڕای 5 کەس لە هاوبیرانی پێشکەش بە بارەگای پرسەروەری کرد هاوڕێی شەهید سەید عومەر حوسێنی کوڕی سەید قەودەر خەڵکی گوندی بێژاوەی سەر بە ناوچەی شنۆ ساڵی 1353 هەتاوی لە نێو بنەماڵەیەکی بەناوبانگی ناوچەی شنۆ لەدایک بوو ساڵی 1378 بووە پێشمەرگە و تا ساڵی 1380 درێژەی بە خزمەتی پێشمەرگایەتیدا هەر لەو ساڵەدا نەقلی ناوەندی سێی کوردستان کرا دواتر هەر لەو ساڵەدا کاک سەید عومەر لەلایەن حزبەوە بۆ مەموریەتێکی حزبی نێردرا بوو بۆ نێوخۆی وڵات و
لوی سازمان درا. دوای یک سال کارو تیکوشان للاین رژیم و گیراو بزندانی دریج ما و حکم درا. هوری شهید دوای دو سال تیپرین لماوی زندانکی لسالی 1382 با کلک ورگرتن لمرخسی لزندان هاو تدریو خوی گیانده و نیو ریزکانی حزب. پاشان ریگای دروی ولاتی گرتبرو لولاتی سوئد نشتجیبو. دوای ورگرتنی اقامه ولاتی سوئد دستی لکاروباری حزبی شل نکردو دریجی بکاروباری حزبی لولات دا. او لو بششدا سرکوتنی بدسیناو بو با اندامی کمیته نوسی اروبروز. هروها بو با اندامی ناوندی یکیتی کردن. دوازار پاش بریاری ریبری حزب لسالی 1395 با گریدانوی خباتی شارو شاخ لخوشی و آسودهی جیانی ولاتانی اروپایی دستی حل گرتو لخوش ویستکانی و خیزان و کسخنجی لانکی مالاوایی کردو گرای و کردستانو خوی ببنککانی حزب لسنورکانی کردستان ناسندو چکی شرفی پیش مرگایتی لشان کردو و ویرای شیر کرانی نوچیشنو بورا پرندنی هندک کاروباری حزبی گرای و نوخوی ولاتو لروتی حماسی قرسقل قارمانان برگری لباور پیروزکیو خلقو خوشی کردستان کردو سلمان دی که آزادی خواز بون لناخو خوینی دایو سنور ناناسید. کاته که داوای گران و با کردستانو زیدی بابو با پیرانی کردوتی ریبرانی پیشنگو ما مستامان فریان کردوین بشهید بونی حوسنگران من ورمان ناروخیو هنگاو من شل ناو بیتو ناو گرین بلکو خباوت من شل گیرو سنگر من آودان تردکینو باوری قول من بویا گلیک آزادی بوی دبی نرخی و آزادیش بدوت. حزبی دموکراتی کردستانی ایران ویرای بداخبون لکوچی دوایی دای غزال سرخوشی لخزمو کسوکاری ناو براو دکاتو خوی بهاو خمیان دزانید روحی شاد فردوسی برین جگی بیت. یکمین چالاکی تبلیغاتی اندامان و لاینگرانی حزبی دموکراتی کردستانی ایران به بونه پیشوازی ل26 سرماوز روژی پیشمرگی کردستان لشاروچکی دزی مرگور بره وچو. یکمین چالاکی اندام و آلیگیرن حزب دموکراتی کردستانی به هنجتا پیشوازی ج26 سرماوز روژا پیشمرگین کردستانی لباجارو که دزی اثر به دوران مرگور بره وچو. لگوری نوچه اگه هشتی دسته مالپرا کردستان مدیاه شوا 10-11 سرماوزه اندام آلیگرن راستین ین ریباز آقازی و قاسملو شرف کندی لباجارو که دزی اثر به دوران مرگور ارمیه ببره و برنا چالاکین برفرهن تبلیغاتی پیشوازی ل26 سرماوزه روژا پیشمرگین کردستان کرن. دوی چالاکی ده اندام آلیگرن پارتیا دموکرات کردستان ایرانه به نویساندن دروش من وکه 26 سرماوز روژا پیشمرگه پیروز به بجی پیشمرگه و بجی حزب دموکرات کردستان ایرانه مورال پیشمرگه راسان خملاند و هر وها ام وکه لاون باجار 26 سرماوزه جلاون چیا پیروز دکن سربار پیشوازی ها 26 سرماوزه ج باجار و پیمان وفاداری دگل چیا نو کرن. حبجه باسه یکو چالاکین هان لطاخین وکه خواندنگه ها کچان یا لسر ریا فلکانه خواندنگه ها دستپیکی یا دزه تاخا گورستان دزه و هر وها ریا دناور دزه و جار آواده جعالی اندام و آلیگرن حزب دموکرات کردستانه و لباجارو که دزه اثر به دور مرگور حاطل دار خستن. خوندکار یک للایان هیز امنیتکانی شاری بوکانه و دست بسر کرا. یک یک لخوندکارانی زنکوی شاری ورمه لمالی باوشی دار لشاری بوکان للایان مأموران اطلاعات و دست بسر کرا. آژانسی حوالداری کردبال لحوالک دا اشکرای کرد روژی پنشمه 11 سرماوز مأموران اداره اطلاعات لشاری بوکان حوالاتی که خلقی او شاریان به نوی هجار مام عزیزی کری حسام دست بسر کردو بوشوینه که نادیار گواستیانه و. اولاوه تمن 24 ساله چند کجمیر اک پاش گرانوی لشاری ورمه بو شاری بوکان
لمالی باوکی ده دست بسر کراوه. به پیم حواله آژانسی کوردپا مامورانی امنیتی حکمی دزگای قضاییان بود دست بسر کردنی هجار پی بوا که امش یکک لحالت دگمنکان بوا که او هزانه بود دست بسر کردنی هاولاتیان حکمی قضاییان پی بید. لماوی روژانی رابردو ده لانیکم حوت هاولاتی کرد لشارکانی کامیاران سنا بوکان و پیرانشار دست بسر کراون. هزا امنیتی و اطلاعاتیکان بود دروس کردنی دو خیترس و توقاندن لنو هاولاتیانی کرده زوربه دست بسر کراوکان لکردستانی روشالات به بی حکمی قضایی دست بسر دکن. به هوی نبونی کشکی آزاد و نبونی میدیای سر بخو لکردستانی روشالات آمار و راپورتکان لمر پیشل کردنی مافی مروب زیادر لو پیشانده دن که لراغه نکن دا بلاو ده بیتوا. به هوی و نگرتن لبالویزخانه اسرائیل دو کسی سر به بالویزخانه ایران لکنیا دست بسر کرن. دادگاه لکنیا روژی پینشمه 11 سرماوز دو ایرانی به هوی و نگرتن لبالویزخانه اسرائیل به توانی کاری تروریستی دادگاهی کرد. به گوره حوالی اسوشیتد پریس او دو ایرانی به نوکانی سید نصرالله ابراهیم و عبدالحسین قلی روژی سیرشمه لاتومبیل کی دیپلوماتیکی بالویزخانه ایران ده پش وی نگرتن لبالویزخانه اسرائیل لشاری نایروبی دست بسر کرن. به گویره حوالی او سرچاوید او دو ایرانیه چوبونه سردانی دو ایرانی دیکا که پیشتر به تومتی کاری تروریستی به 15 سال زندان سزاد رابونو لگرانوی انده لو سردانه دست بسر کرون. دونکان اوندیمو دادستانی کنیا رای گیندوه او دو ایرانیه به موبایل خریکی فیلم حل گرتن لبالویزخانه اسرائیل بون. پیشترو لسالی 2013 ده دادگایگ لکنیا دو ایرانی اندامی سپای تروریستی قدس به تومتی دارشنی پیلانی هرشی تروریستی با سر بالویزخانه و نواندکانی ولاتانی روژاوایی به زندانی هتاهتایی سزاده. او حکمه دواتر لدادگای پیداسونوه ده با 15 سال زندان کم کرایوه. او دو تومت باره به نوکانی احمد ابو الفتحی و سید منصور موسوی لمنگی جوانی سالی 2012 ده دست بسر کرنو 15 کیلو تخمنیان پیوی جیرا. برپرسانی کنیایی دلن هشتا 85 کیلو تخمنی دیکا که للاین تروریستکانی رژیمی ایران و هین راونت اولاتا بایان ندوز راوتا و. هروها سالی 2015 دو هاولاتی کنیایی دانیان باو داناکا لگل دزگا امنیتکانی رژیمی ایران بمبستی دارشنی پیلانی هیرش بسر نوند روژاواییکان هاوکاریان کردوا. باوتی سروکی پولیسی کنیا او دو کسد دانیان باودا ناوکا سی خوری با سپای تروریستی قدس دکن. مجلسی سنای امریکا جاره که تر گلالای سپندنی تحریمکن للاین امریکا و با سر رژیم اسلامی ایرانی با ماوی ده سال نوی کرده و. گلالای نوکرنا جزاین سر رژیم اسلامی و تروریست پرور ایرانه به نهبه دو نه دنگین اری و به دنگین نهین مجلس ها سنای امریکای ها تا پجراندن. گلاله ناو بری پشتی پجراندنه جعالی مجلس ها سنای با و بونا واجو کرنا سر کمار امریکای با کش کاسپی بشاندن. اوا ددمکی دیگه که ده هیوان نوامره ده به پرانیا دنگان او گلاله جعالی کنگره امریکای جی ها تا پجراندنو هفدم شیورمندن کنگره امریکای جی را گهاندنگو. باراک اوباما سرکمار امریکای جی و دم و دست و گلاله واجو بکه بونا ویکو ببیاسا. گواری فارین پولیسی لراپورتک در لسر اساسی زانیاری دزگه حوالگری کرنی جهان پیوندی نوان رژیم اسلامی ایرانو گروپ تکفیری و سلفی کن لنوچو جهانی اشکرا کرد. دوی در حقه ده ادریس احمدی مامسته زانستن سیاسی لزانینگه ها ستوکهلم ما سرباجار ولات سویده ده و راپورش رو بده که و در حق به سیاست رژیم اسلامی ایرانه لهمبری گروپ سلفی تکفیری ده سه خالان ده ده بیشه که پشتی شکستن داعش العراق و سوریه رژیم ایرانه ده خوازه ده شکل داعشه ده و لهندر سنورن خوده هیزه که آوا بکه به مرم دوماندن گرژی و آلوزی و شر طایفی ده هرمی ده بونا پاراستن برجواندین خوین هرمی و نونتوی. جالیه که دنوه بونا ویکو بکاره اپوزیسیون و نتوا فارس
لترس تهلوكي السلفيتي لدورة خوكم بكا و هفدم والاهي بخا نوفبرا كردين شيئا و سنة بتايبتي بنا ريگريا جناسيوناليزما كردي لكرماشاني هفدم بنا ويكو بزدخكرنا رول عربستان و سنيان لسر شيئيان پروژه حلال شيئا بدومينه هفدم یک دن جمره من ایرانه اوای کو جیهانا در و بخه صرف سر وی باوریه کو ایران دکاره شر سلفی تکفیری بکه و خواه وکه ولاته کی بسود درخه ما مسته زانینگه دخال خواید دوهم آشروه داد بیجه کو رژیم ایران دخوازه به مفاهور گرتنا جوان گروپان همو دشبرن خواه و به تایبتی این چکدار به تروریست بدناسین بناوی که دست خواه جحمو آلا و که سرکوت نپارزه و هفدم بیرو رای گشتی یا جیهانی بو آلی خواه را کشه دا که نکوون هزرا چک دار کرن اپوزیسیون ایرانه ادریس احمدی دخال استه هم ده بیجه که به تایبتی رژیم ایران دخوازه لکردستان روشلات به قاسه که وان گروپ سلفی تکفیری به هیز بکه که به وکالت شر پیشمرگه بکن راستی ده پلان از سرکه و دمدره جا رژیمه دشکریه را لهمبری راسانه یه. هفدم اگر اوی هیکو او گروپ ایرش بکن سر حکومت هره ما کردستان لعراقی جی. لو را حوجه یکو ستراتیجی یک هفپار لکردستان روشلات و باشور بیداره تن. بونا دشکریه این حوجه لهمبری پلان رژیم اسلامی ایرانه. برزان به هوریتی هاو کارانم ام بشه حوالکانی رومان کشکش کردن شادی و سرپراز بدن.